کۆچی دوایی ئەندامێکی حزبی دموکرات لە نەغەدا. ڕۆژی پێنجشەمە سێی جۆزەردان کاک ئەحمەد ئەحمەد یازەر ناسراو بە ئەحمەدی مەمێندی پێشمەرگەی پێشوو هەروەها ئەندامی حزبی دموکرات لە تەمەنی 64 ساڵیدا ماڵاوایی لە ژیان کرد. ناوبراو خوێندنی سەرەتایی لە ئاوایی مەمێند و خۆناغەکانی ناوەندی و دواناوەندیشی لە نەغەدا و سابڵاغ تەواو کردووە. کاک ئەحمەد سەرەتاکانی ساڵی 1359 هەتاوی تێکەڵ بە بزاوی ڕزگاری خوازی گەلدەبێ و لە ڕیزەکانی حزبی دموکراتی کوردستانی ئێراندا و لە هێزی ئەفشین سازمان دەدرێت. ناوبراو لابەشی سیاسی لە کومیتە شارستانی نەغەدا ئەرکدار دەکرێ و بۆپەڕی دڵسۆزی و دڵپاکیەوە ئەرکە حزبیەکانی خۆی ڕادەپەڕێنێ. کاک ئەحمەد ساڵی 63 بەهۆی خێزاندربوون و لەسەر ئێزنی حزب لە ناوچەی سندوس نیشتەجێ دەبێ و وەک ئەندامی نهێنی هاوکات لەگەڵ ژیانی خۆی درێژە بە کار و چالاکی سیاسی دەدات و هەر بەم هۆیەشەوە لەلایەن هێزەکانی ڕێژیمی ئێرانەوە لە ساڵەکانی 67، 73 و 75 دەست بەسەر دەکرێت. ناوبراو لە دەیەی 70 و 80 هەتاویدا وەک کەسایەتیەکی چالاک و سیاسی و پڕئەزموون دەبێتە جێی باوەڕ و هیوای لاوانی شارەکانی نەغەدا، شنۆ، مەهاباد و پیرانشار و بە بەستنی کۆڕ و کۆبوونەوە لەو دەڤەرانە درێژە بە پەرەپێدانی ڕێبازی پرسەروەری قازی و قاسملوو دەدات و لاوانی پڕهەست پەروەردە دەکات و ئاشنای ئەو ڕێبازەیان دەکات. ناوبراو شاعرێکی بەتوانا و وێژەوانێکی لێهاتوو بووە و بە دەیان هۆنراوە و نووسراوی بە ناوی خوازراو یان نازناوی خۆی بڵاو کردۆتەوە. ناوەندی ڕاگەیاندنی حزبی دموکراتی کوردستانی ئێران بەم بۆنەوە سەرخۆشی لە بنەماڵە و خزم و کەسوکاری ناوبراو دەکات و خۆی بە هاوبەشی خەمیان دەزانێت.